بەڕێزان سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. ئایا دەزانیت ئەو ئوتومبێلەی دەتویست بیکڕیت و پێت وایە تەنها چەند هەزار کیلۆمەترێک ڕۆشتووە ڕەنگە لە ڕاستیدا دوو هێندەی ئەوەی بڕیبێت؟ کاتێک ئوتومبێلەکەت لە دەرەوە دەهێندرێت لە جیهانی بازرگانیدا دەبێتە کاڵایەک بەڵام هەندێک جار لەو نێوەندەدا ڕاستیەکان دەسڕدرێنەوە کە ئەویش ژمارەی کیلۆمەتری ئوتومبێلەکەیە بە ئامێری زیرەک و نەرمەکاڵای تایبەت دەستکاری دەکرێت تا بە نرخێکی بەرزتر بە کڕیار بفرۆشرێت. ئەمڕۆ لەم بەرنامەیەدا پەردە لەسەر بازرگانی شاراوە لادەدەین، دەچینە نێو وردەکاری ئەوەی چۆن ئەم فێڵە دەکرێت و چۆن دەبێت ئاشکرا بکرێت. لەگەڵمدا بن. تۆماری کیلۆمەتر ناسنامەی ڕاستەقینەی تەمەنی ئوتومبێلەکەتە، بەڵام ئێستا بۆتە تەڵەیەک بۆ فریودانی کڕیاران. تەنها بە چەند خولەکێک و بە ئامێری سادە ژمارەکەیان کەم دەکرێتەوە، بەڵام پرسیارە گرنگەکە ئەوەیە ماندوێتی بزوێنەر و پارچەکانی دەشارنەوە. لە هەگبەی ئەمجارەدا پەردە لەسەر ئەم فێڵانە لادەدەین. بەڕێز ئوتومبێلە هەیە؟ بەڵێ. ئەو ئوتومبێلەی کە سەرەتا کڕیت. بەڵێ. فەحست بۆ کرد کیلۆمەترەکەیت سەیر کرد؟ بەڵێ ئەی چۆن هەتا فەحسی نەکەین نایکڕین. باشە کیلۆمەترەکەی چەندێک ڕۆشتبوو ژمارە واقعەکەی خۆی بوو؟ تۆ مەبەستت ئەوەیە کە ئا لە بازاڕا فرت و فێڵی ئەوە هەبێ کە بەڵێ هەر زۆر زۆریش چەندین سەیارە شگە بەم معامەلەیم کردووە کە لە سەروو سە هەزارەوە دوو سە هەزارەوە ڕۆشتووە و دابەزێنرێ بۆ 20 هەزار بۆ 30 هەزار بۆ 80 هەزار. ئەو ئوتومبێلەی کە خۆت کڕیت بەو شێوەیە بوو؟ ئوتومبێلم کڕیوە لەو شێوەیە بەڵێ. باشە چ گرفتێکت بۆ دروست بوو؟ گرفت جاری وایە هیچ دروست نابێ بۆ نمونە سەیارەکە هیلاک نییە سەیارەکە ڕێک و پێکە بەڵام زۆر ڕۆشتووە خۆی سەیارە هەیە هیلاک ئەکرێ ئەمە جیاوازە کەمیش ڕۆشتووە و هیلاک کراوە ئەمە شتێکە و زۆر ڕۆشتووە و هیلاک نەکراوە بەڵام کە هیلاک نەکراوە دایەبەزێنەوە کیلۆمەترەکەی دابەزێن شەرت نییە گرفتە بۆ دروست کا بەس لە ڕووی سعرەوە دابەزێ لە ڕووی سعرەوە گرفتە بۆ دروستەکە ئەگەر دەستی دوای تۆ بزانێ حتممەنیش زیاتر لێ بکۆڵێتەوە ئەزانێ چونکە سوکانی فەرقەکە کوشنی فەرقەکە برێکی فەرقەکە ئەو دەستی گێڕەکەی فەرقەکە. واتە ئەمە هەمووی گۆڕانکاری بەڵێ هەمووی گۆڕانکاری ئەگەر کەم ڕۆشتبێ دیارە و زۆر ڕۆشتبێ دیارە بەڵام ئێستا وای لێهاتووە هەر بێ کیلۆمەتریش کوشنی ئەگۆڕن سوکانی ئەگۆڕن ئین گێڕەکەی ئەگۆڕن ئەوانە ئەتوانی هەمووی بگۆڕی وای لێ دێ کە دیار نییە. لە کۆمپیوتەریشەوە دیار نییە؟ با کۆمپیوتەر دەریەخات بەڵێ. کۆمپیوتەر دەریەخات. بەڵێ ئەو کۆمپیوتەر کەسانەی ئەم دەریەخات. کارە دەکەن پێت وایە بۆچی ئەم کارە دەکەن؟ هەر بۆ پارەیە بۆ هیچ شتێکی تر هەر بۆ نییە. پارەیە؟ بەڵێ بۆی سەیارەکەیان ئەکڕن ئەوان بە زۆر ڕۆشتوو ئەیکڕن باشە بە سعرێکی کەم دای ئەبەزێنێ سعرێکی باشی بۆ کە یانی سعر بەڵێ بە تاکید سیارە هەیە سیگەڵا فەرقەکە چلگەڵا فەرقەکە بۆ منە لە لانکرۆزی مۆدل بەرزە لە تاهۆیە لە ئەم سیارانە زۆر فەرقەکە لە قەمەرێکا لەوانەیە فەرق نەکا بەس لەوانەیە فەرقێک زۆر کەس تووشی ئەم حاڵەتە دەبێت؟ هەر زۆر تووشە بی ئەرێ وەڵا ئەبێ زۆر وریا بی. کەمکردنەوەی کیلۆمەتری ئوتومبێل مەترسییەکی گەورەیە لەسەر سەلامەتی شۆفێر و سەرنشینان، کاتێک ناتوانیت لە کاتی خۆیدا ڕۆن و هەندێک لە پێداویستیەکانی بگۆڕیت. ئوتومبێلانەی کە لە ئەوروپا و ئەمریکاوە دەهێندرێنە ناوەوە لە کاتێکا ژمارەی کیلۆمەترەکانیان زۆر ڕۆشتووە بەڵام کە دەهێندرێنە ناوە سفر کراوەتەوە ئەمە چۆن ڕوودەدات؟ ئەمە زیاتر ئەو کەسانەی کەن کە فرۆشیاری ئۆتۆمبیلەکەن کە لەوێ ئۆتۆمبیلەکان دەکڕن دەهێنن ناوخۆی هەرێمی مارەسچیەکان بەڵێ مارەسچیەکان باشە دەخێنن ناوخۆی هەرێمی کوردستانەوە ئەوان زیاتر دەستکاری کیلۆمەتری سیارەکان دەکەن بە نسبەت ئەوەی کە دایبەزێنن. بەڵێ. بۆچی دایەبەزێنن؟ چ ئیسفادەیەکی هەیە ئەگەر ئۆتۆمبیلێک بە نمونە 100 هزار کیلۆمەتر ڕۆشتبێ ئەوان دایەبەزێنن بۆ نزیکی 6 هزار تا 70 هزار لەبەرەوەی کە پارەی ئۆتۆمبیلەکە زیاتریان بۆ بکە واتە ڕبحێکی زیاتر واتە نرخی ئۆتۆمبیلەکە بەرزە بێتەوە بەڵێ نرخی ئۆتۆمبیلەکە بەرزە بێتەوە ئۆتۆمبیلیش تا ئۆتۆمبیل فەرقەکە مەسەلەن ئۆتۆمبیلێکی 10000 دلاریە احتیمالی ئەوەی 1000 دلار زیاتر ئیسفادە بکە هەوڵی ممارەسیەکە بگەیەنێ باشە لە ئۆتۆمبیلێکی مەسەلەن 50000 دلاری تا 60000 دلاری زۆر زیاتر ئیسفادەیان پێگەیەنێ خەڵک پێزانێت بەنسبەت پێزانینەوە لە ئێستا خەڵک فەحسی کیلۆمەتری سارەکەکە فەحسی بۆیاخی سارەکەکە گێڕ و مەکینەکە ئێمە ئۆتۆمبیلی سفرمانەیە حتا خەڵک بە سفری کە ڕای کێشە لە ناو شەریکە فەحسی گێڕ و مەکینە و بۆیاخ و هەموویەکە من بە نمونە خۆم بەسەرم هاتووە ئۆتۆمبیلێکم فرۆشت 98 هزار کیلۆمەتر ڕۆشتبوو باشە هەمان ئۆتۆمبیل دوای دوو ساڵ من چووم لەناو مەعرەزا بینیومەتەوە 76 هزار ڕۆشتووە من لە کابرام پرسی وتم ئایا ئەم ئۆتۆمبیلە من دوو ساڵ پێش ئێستا 96 ڕۆشتووە دوای دوو ساڵ دوای ئەوە بۆچی بۆ بۆ 76 هزار کیلۆمەتر وڵامی ئەو چی بوو؟ هیچ. باشە ئەگەر من بمەوێت من کڕیارێک بم و بێمە مەعرەزەکان و ئۆتۆمبێلێک بکڕم بمەوێت ئەوەم بەسەر نەیەت چی بکەم و چۆن بزانم؟ تەنیا لە ڕێی فەحسکردنەوە لە ڕێی کۆمپیوتەرەوە ئەو شتە بەشێکی زۆر لە کۆمپیوتەرەکان ئەو کارە ئەکەن. بەشێکی زۆر ئەیکەن بەڵام ئەویش بەدزیەوە ئەیکەن با بڵێین لەژێر ئەوە نییە بڵێی ئاشکرا بێ بەڵێ. باشە لەبەری ئەم سیستمە تەنانەت حکومەتیش ڕێگە بەوە نایات ئەم ئیشەی کە ئەکرێت بە دزیەوە کرێ بە دزیەوە بەڵێ لە ڕێی کەسێکی ناسیاوەوە کرێ مەسەلەن یان دوو برادەر بەیەکەوە یەکیان ئیشێکی کۆمپیوتەرەکە لە ڕێی برادەرایەتیەوە کرێ ئۆتۆمبێلی لەو شێوەیە هەیە لێرەدا؟ ئێمە بەس ئۆتۆمبێلەکانمان سفرە. چۆن خۆت لەم تەڵەیە دەپارێزیت؟ شارەزایان دەڵێن، تەنها متمانە بە شاشە و ژمارەکان مەکەن، پشکنینی کۆمپیوتەری وردی ئوتومبێل، سەیرکردنی ڕادەی سوان و کۆنی سوکانەکان و کوشنەکان و پارچەکانی دیکە باشترین چەکن بۆ ئاشکراکردنی ئەم فێڵە. ئەو کەسانەی کە دێنە لای ئێوە ئوتومبێلەکانیان دەهێنە لای ئێوە ئیشی کۆمپیوتەریان بۆ دەکەن ئێوە چیان بۆ دەکەن؟ ئێمە ئیشی چیان بۆ کەین ئەوانەی کە یەن مەسەلەن وەکو سیقەیەک وایە لە بەینی کڕیار و فرۆشیارە چیەکەین ئێمە ئێمە مەسەلەن فاسی مەشینەکەیان بۆ کەین بزانین کراوەتەوانێ نەکراوەتەوانێ ئەم سارێ عمری ڕۆشتووە نەڕۆشتووە چەندێک پارچەکانی کە شکاوە پێویست بە گۆڕینەکە پیان ئەڵین ئێمە پێشوەختە پێشیکە بگاتە ئەو حاڵتی کە خۆی ئەیەوێت باشە ئەو فێڵانە چین کە لە software ی کۆمپیوتەرەکاندا دەکرێن و سیارەکاندا دەکرێن زۆر شتێکە ئەکرێت ئێستا مەجموعەی ساری ئەمریکیمان هەیە زۆربیان airbag یان تەقیوە airbag یان سیستم کراوەتەوە بە مقاومە کراوە بە بەعزە شتێکە یەکە کراوە بە زمانە خۆیان مەسەلەن داغڵی عێراق بوون ئەمانە ئێمە خۆمان ئەزانین کە ئەو سارانە ئەو مشکلانیان هەیە خۆتان ئەزانن بەڵێ ئێمە خۆمان ئەزان کڕیاریش ئەزانێت ئەم سارێکە دەعمەکەی چۆن بوو چۆن نەبوو. بەشێک لەو ئوتومبێلانەی کە دەهێندرێنە ناوەوە بەڵێ. کیلۆمەترەکەیان سفر کراوەتەوە ئەم کیلۆمەترانە لای ئێوە سفر دەکرێنەوە و بۆچی سفر دەکرێنەوە؟ کیلۆمەترەکان بەعزێک سارە هەیە دەستکاری ئەکرێت بەعزە سارێک هەیە هەر دەستکاری ناکرێت. ئەوانەی کە دەستکاری ئەکرێن ئەوانەی کە دەستکاری ئەکرێن بە زۆری مەسەلەن بەعزە سارێکی وەکو توێتایە دەستکاری ئەکرێت ئەوانەن مەسەلەن کە حەرەکەتیان زۆرە و هاتچۆیان زۆرە. کێ دەستکاری ئەکا؟ ئەوانەی مەسەلەن کە ئیکڕن بۆ ئیسفادە ئیکڕن ئەوانە خەڵک دەستکاری ئەکا مارەچیەکانی ئەکا مەسەلەن شەخسی خۆی هەیە ئەڵێ خۆم حەزەکەم مەجموعەیە وایەرمان هەیە مەسەلەن ئیشیان هەیە بەڵام ئێستا مەمنوعە و کەس نایکات. لە کۆمپیوتەرەکاندا بۆیان لە کۆمپیوتەرەکان ئێمە زۆربەی داتاکانمان ئەیاتێ بەڵام قەت لە ساسە ئەوە پێ ناڵێ چونکە جاری وایە تۆ توانی فێڵ لە کۆمپیوتەرەکەش کەی. چۆن چۆنی ئەو فێڵە لە ئەتوانی چۆنە مەسەلەن جارێک نا دوو جار بیسڕیتەوانێ لەو شوێنی کە تۆ ئەتەوێ. باشە چ ئیسفادەیەکی هەیە دەستکاریکردنی کیلۆمەتری ئەم ئۆتۆمبێلانە؟ وەڵای شتێکی باش نییە چونکە وا لە کابرا ئەکا کە ئەو سارەیە کە ئیکڕێت ئەو شەخسەکە کە ئیکڕێت باشە نازانێ کەی لە کەیا هایدرۆلیک بگۆڕێ کەی لە کەیا تایە بگۆڕێ کەی لە کەیا فلەنجە بگۆڕێت ئەمانە هەمووی تاسیری لەسەر سیارەکە بەڵێ دوای ئەو پاش ماوەیەک حسابی ئەوەی لێ تێگەچێ بەسیترین شت هایدرۆلیک گۆڕینە کە سارا بێت لە 50000 کیلۆمەترا هایدرۆلیک گۆڕێت. بەشێک لەو کەسانەی کە من قسەم لەگەڵدا کردوون باسیان لەوە دەکرد کە ئەو کەسانەی کە ئیشی کۆمپیوتەری ئوتۆمبێلەکان دەکەن بەڵێ دەستکاری ئەو کیلۆمەترە دەکەن. ئەو مەجموعەیە پرۆگرام و بەرنامەیە بێ ئەو شەخسە خۆی هەی بێت ئینجا توانی ئیشی تیا بکا چونکە یەکسەر ناکرێ. واتە دەستکاری دەکرێت؟ نا نا ئەتوانی دەستکاری کەی بەڵام بەعزە شەخسێک هەیە ئەو بەرنامەی هەیە بەعزێک هەیە نییەتی ناتوانی بیکە. بەچی من خۆم بپارێزم لەوەی کە. بەچی بپارێزی شەخسێکی ڕێک و پێک بە لەگەڵ خۆتا کە سارەکە بۆ بکڕێت شارەزا بێت لە ئەو بواری خۆیا باشە لای بزانین لای کێش فەحسەکات فاسی مەشینەکەی بکە گێڕەکەی بکە. چ ئامێرێک ئەتوانی پیشانمان بێت و هەنێ نمونەمان پێ بڵێ؟ ئێمە کۆمپیوتەرمان هەیە بۆ فەحس دایانین لای خۆمان باشە ئەو داتانەی کە هەمانە ڕۆژانە لای خۆمان خەزنێکین تا مدەیەکی زۆر دوای ئەیسڕینەوانێ چکە شوێنی نابێتەوە هاردەکەی کەمە بۆ نمونە ئەم کۆمپیوتەرەمان هەیە باشە ئەمە سەر تۆزە لەمە پێش هەر بەڵێ بەڵێ لای ئێمە چیەکەین ئەم داتانەمان ئەیاتێ ڕۆژانە ئێستا مەسەلەن سەعات و بەروار و ئەو سارانەی کە چاکمان کردووە. ئەمە هەر یەکە و هی ئوتومبێلێکە. بەڵێ ئەمانەی کە بۆ پشکنین بەکارمان هێنا ئەو مەجموعەیەمان هەیە ئەمە هەتا ژمارەی کیلۆمەترەکەیت پێ ئەڵێ؟ بەڵێ بەعزێکیان ئێستا بۆ نموونە ئەمە باشە سەیریکەی سیارەکە 23 و 880 ڕۆشتووە باشە ڕقەمی شاسەکەی ئەوەنەیە ئەمە ژمارە ڕاستەقینەکەیە؟ بەڵێ سەیریکە خەلەلەکان کە هیچ خەلەلێکی نابێ پێتەڵێ خەلەلی تیا نییە باشە خەلەلی تیا بێ پێتەڵێ خەلەلی تایە ئەمە سارێکی ترە باشە ئەمە نیسانێکە کە لە لامان بووە باشە ئەمە خەلەلەکانێتی زۆر بەشی کۆنە ئەڵێ پازدەمەی دوێنێ ئەم خەلە کۆنەکان ڕاستەقینەکە نەبێت چیمان پیشانە ئەگەر ژمارە ڕاستەقینەکە نەبێت بەراورد یەکەی لەگەڵ کیلۆمەتری سارەکە خۆیە ئەو شتانە و حاڵتانە بە زۆری مەسەلەن لە ساری وەکو پێم وتی یابانیە و حاڵتە دروستە بێت یا ساری ژێر عادی جاری وای کابرا فیشەی سەر کۆمپیوتەرەکە دەرەکات کیلۆمەترەکە ناڕوات بەڵام خۆ عەقڵەکە هەر ئەڕوات ئەوەت لێ کرێ هەرەوەڵا ئەمە زۆرە بەرچاوە وەڵی بەعزێکی ئەیکا بەعزێکی نایکا بەعزێکی حەزەکە بزانێت لە کەیە خۆتان شتی وا دەکەن تێچووی زۆرە؟ بۆ ئەم کارە؟ لەوە ئەچێت 50 هەزار 60 هەزار 70 هەزار ئەو پەڕەکەی 100 دۆلاری تێچێت بۆ داگرتنی کیلۆمەتر زۆر زۆر. ئەویش سارە تا سارە گۆڕێت. ئەگەرچی ئامێری فەرمی ئەم فێڵە لە هەرێمی کوردستان نییە، بەڵام لە ئەمریکا ساڵانە 450 هەزار ئۆتۆمبێل دەستکاری کیلۆمەترەکانیان دەکرێت، زیانی یەک ملیار دۆلار لە وڵاتەکە دەدات. لە سۆنەردا کیلۆمەتری ئۆتۆمبێلەکان دەردەکەوێت؟ بە شێوازی گشتی دەرناکەوێت، بەڵام ئێمە توانین بۆ ئەگەر کەسێک لای ئێمە فەحسی لافاو بکات بە ئاسانی بۆی دەستنیشانەکەین، ئێمە ڕاپۆرتی وەرەگرین لە کارفاکس پێمانە بڵێ ئەم سیارە چەند کیلۆمەتر ڕۆیشتووە، لە بە چەند فرۆشاوە بە چەند کڕدرا و چەند کیلۆمەتر ڕۆیشتووە. ئەمە لە دەرەوە؟ لە ئەمریکا. ئەو کاتە ئێمە سەیری ژمارەکە یەکەین، سەیری ژمارە شانسەکە یەکەین و سەیری بەراورد دەکەین بە کیلۆمەتری سیارەکە. لەو کاتەیە بۆمان دەرەکەوێت ئەگەر کەمتر بوو ئەو دیارە کەم کراوەتەوە. ئۆتۆمبێل زۆر هەیە هاتبێتە لاتان و کەم کرابێتەوە؟ نا نا ئەوە هێشتا نەبوو بە دیاردا، کۆمەڵێک حاڵەتی زۆر دەگمەنە. باشە چۆن ئەم کارە دەکرێت؟ یان بڵێ لە چ کاتێکە ئەکرێت؟ کاتێک کە تۆ داشبۆردی سیارەکەت ئەکڕیت دانەیەکی تر ئەکڕیت دەعمی کرۆ شکاوە لێرە ئاساییە داشبۆردەکەت بۆ نمونە 100 هەزار کیلۆمەتر ڕۆشتوە سایگە خۆت 50 هەزار کیلۆمەتر ڕۆشتوە بە کۆمپیوتەر ئەیکەنەوە سەر ئەو داتا حەقیقی خۆی کە چەند ڕۆیشتووە باشە کە تۆ داشبۆردێکی تر بۆ سیارەکە دەکڕی بەڵام هەندێک جارەیە هەندێک کەس هەیە ئەوە ئیستغلال ئەکات. فێڵەکە هەموو وڵاتانی گرتۆتەوە، بەڵام لە وڵاتانی وەکو لاتیڤیا و ڕۆمانیا و لیتوانیا و ئۆکرانیا و ئیستوانیا زۆر باوە. کاکە ڕۆژان سڵاو لێ بێ دەم کاتت باش زۆر سپاس بۆ ئەم دەرفەتە سەرەتا دەمەوێت لەوە دەست پێ بکەم بزانم دەستکاری کردنی کیلۆمەتری ئۆتۆمبێل چییە؟ سپاس بۆ ئێوەش بەخێراتنی کەناڵەکەتان ئەکەم. خۆی عادەتەن لە بازاڕا باوە دەستکاری کردنی کیلۆمەترەکان ئەویش لە چ حاڵەتێکایە کڕیار ئەچێتە پێشانگاکان بۆ کڕینی ئوتومبێل یەکەم شت درگاکە ئەکاتەوە چێ سەیری کیلۆمەترەکە ئەکا باشە سەیرەکەم ئوتومبێلە 600 هەزار ڕۆشتوە 700 ڕۆشتەوە عادەتەن لەو سیارانەیە کە تەکسیە هەندێ سیارەی کەش هەیە کە لە ئەمریکا وەیەتە ئێرە جاری وایە 300 هەزار ڕۆشتوە مۆدێلیشی بەرزە بە شەرتیش نییە کە خۆی ئەوە نەڕۆشت بێت لەوێ حادیسەی تووشە بێ لە ئەمریکا ئۆتۆمبیلەکان جاری وایە داشبڵ بە کاملیە گۆڕن گێچی ناو داشبڵەکە ئەمەیە لەگەڵیایەتی کە لەگەڵیایەتی هەر ئەو کیلۆمەترێ کە پێشتری ئەو ئۆتۆمبیلێ زیاد ڕۆشتووی مۆدێلێ نزمترە بەس ئەیخەنە سەرم ئۆتۆمبیلە و ئەزانێ گێچەکەی زۆرەی. باشە کێن ئەوانەی ئەم فێڵە دەکەن؟ وەڵایی کێن ئیتر بە عامی وایە بۆ خۆی کە هەشە ئەوانەن کە کڕین و فرۆشتنی ئوتومبێل ئەکەن. زیاتر ئەوانەی فرۆشیارن. بەڵێ فرۆشیار ئیتر کابرا کڕیارە ئەچێتە لای سەیری ئەکا کیلۆمەترەکە زۆر ڕۆشتووە پێنج شەش جار مشتری ئەچێتە سەر ئوتومبێلەکەی و بە بۆنی زۆر ڕۆشتنی کیلۆمەترەکەوە مەجبوور ئەچێ کەمی ئەکات یەعنی هیچ کێشەیەکیش نی کێشەی نییە بۆ نێ ئوتومبێل. من بۆ نمونە لە سەیارە و لە ئۆتۆمبێل نازانم ئەمەوێ بچم ئۆتۆمبێلێک بکڕم من بە چیا بزانم کە ئەم کیلۆمەترەی سفر کراوەتەوە و خۆی سفر نییە؟ هەنێ جار هەیە لە کۆمپیوتەرا دەرەکەوێ. ئازیزانم لە کۆتاییدا ئەو ژمارەی لەسەر شاشەی ئوتومبێلەکە دەبینرێت نابێت تەنها پشتی پێ ببەسرێت پێش هەر بڕیاردانێک پشکنینی ورد و بەدواداچوونی مێژووی ئوتومبێلەکە مافی سەرەتایی تۆیە. با ڕێگە نەدەین بازرگانی بە دەستکاریکردنی ڕاستییەکان ببێتە نەریتێک و لەسەر حسابی گیرفان و سەلامەتی ئێمە بەردەوام بێت. هۆشیاری تۆ گەورەترین کۆسپە لەبەردەم فێڵبازانی ئەم بازاڕەدا. سوپاس بۆ بینەربوونتان. سوپاس بۆ هاوکارانم. تا بەرنامەیەکی دیکە هەر شاد و کامەران بن. ماڵتان ئاوەدان.